به هنگاوی کی ایجابی دزانو رایدگینن او هنگاوه دبیت مایی پشکوتنو باشتر کردنی کوالیتی پروژکانو ستایشی رولی اداره پارزگای کرکوکیش دکن لپای او پلانانی با برو پیش بردنی کرکوک دای درجه برای او بری شاروانیش او هنگاوی با گرنگ زانی و تأکیدی کردوا که لبجاندی گشتی دا و اشکراشی کر لداهاتو دا او مرد دخانه نیو تندرکانو پارێزگاری کەرکووک مەرجی ئەوە بۆ کۆمپانیاکان دادەنێت کە لە کاتی وەرگرتن و جێبەجێکردنی هەر پرۆژەیەکدا بۆ ماوەی دوو ساڵ ئەرچی چاکردنەوەی لە ئاستۆ بگرن. هاوڵاتیانیش پلانێکی لەو شێوەیە بە گرنگ ئەزانن و پێیان وایە دانانی ئەو مەرجە لە بەرژۆندی گشتیدایە و وا دەکات کۆمپانیاکان بۆ لە مەودوا کارەکانیان بە شێوەیەکی باش و کوالیتیشی بەرز ئەنجام بدەن. بەڕاستی ئێمە زۆر پشتیوانی لە دکتۆر نەزمەدین ئەکەین کە پارێزگاری کەرکووکە ئەم قەرارەتانی کە دەرێکە من نسبت به مقاولات او همه زور من پی خوشه که مثلا مقاول زاده تبلیت که ادامه لسری به حتی دو سال چون که خلال ام دو سالا خود تزانی کرکوک زخت زوری لسر للاین سهر و شتیوه و فهم قراری که زور زور باشه و زور پیما خوشه به پیم بریاری که جناب پارزگاه داری کردو بو او همو ایشو کارانه که بلندرکانه کن دو سال اوید ئەرکەکانی لەسەریان بێت شتێکی زۆر زۆر جوان و ڕێکوپێکە بۆ ئەوەی بۆ جارێکتر شتەکان وانەکەن و بەڕێڵای کەن و ئاوری لێنەدەرەوە زۆران ئیشمان هەیە کەوا تێکچی و ناڕەزایی کۆمەڵ و خەڵکی زۆربەی خەڵکی نەکات ئەنجامی ئەوەیە کەیشەکە بەنیوە چلبەجێدێل نیا بە ناپاکی ئێمە لەگەڵ ئەو بڕیاری جەنابی محافزان کە ئەو مقاولەی ئیشی کردووە و ئیشەکەی بە جوانی بمێنێ و ئیدامەی کا حتا بو پاشا روش تیگ نسیتو مثلا زاده یا مقاول مثلا ایش کلاو سیرگی تیگ نسیتو برای بری شاروانی کرکوکیج ام پلان نوی اداری کرکو بانگه چی گرینگو ایجابی لقلم دا تو رای دا گینت لا پروژکانی دا تو دا امرجا بو پیدانی تندری پروژکان دیاری کن جنابی دکتر اجتماعی مدیری دایره کانا قراری دا که او کارا لمودا بو کارا تازه کن بکن بکن بدو سال لبروی زور جار ایمس لسالکه استا لبروی کارزورا اشراف جاری وهای ضعیفه به قرارک قرارکی جوان قرارکی رکوپیا کبوی بتوانین مدی سیانی کارکان من کین به دو سال لو دو ساله ای تربل اندر کلماوی او دو ساله مسئول به هر نقصانی چه به کارکیا کم کرتی چه به لماوی او دو ساله چا چی بکاتو حتا کو پاش دو ساله که او جا استلامی نهایه که ورای تلی اما کاری چی باشه اما کارکه اوی کوا اولا او بلندارنی که خراب مراجعه چی خویا نکن بوی واز لو کار خرابانه بیانن دسکن بجدیت او اوانش که باشن اثبات یکن که پاش لو دو ساله نواقص یان نابه پیشتر لکاتی پیدانی هر پروژه با کمپانیا کان ما و یک سال ده اندرا بو اوی کمپانیا کان دی بجکار ل دوای توابونی پروژه کان ار چی چاکرنوی لا استو بگرن بلام لیستا دا اداری کرکوک بریاری دا او واده بو دو سال دریش بکاتو وەگمەر جیشدان دراوە بۆ کۆمپانیانەی پرۆژەکان جێبەجێ دەکەن. هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک. خوێندکارانی دواناوەندی سەگرمەی نمونەی کوران بۆ ڕەتکردنەوەی بڕیاری هەڵوەشاندنەوەی پشووی ڕۆژانی شەمە گربنەوەیەکی ناڕەزایییان ڕێک